خەمێکی زۆر گەورەیە کە خوێندنەوە بە شێوەیەکی گشتی زۆر زۆر فراموش کراوە، و لە ناو توێژی کادران و داعیان و ئەو کەسانەی کە مشورخۆری دەعوە و سەحوەی ئیسلامین، ئەوانیش هەر بەڕاستی خەویان دەکەون. ئەو پرۆژەیە کە ئێستا ئەو برایانە دەستیان داوەتێ پرۆژەیەکی زۆر گەورەیە و پێویستە بە چاوێکی زۆر گەورە تەماشای بکرێن و هاوکاریکردنی نەکەر خێرە بەڵکو واجبیشە. لە مەڵبەندی سێ کۆمەڵ ئیسلامی بەش پلان پێگەیاندن هەڵسانی بەڕاگەیاندنی پرۆژەی ئیقرا بۆ خوێندنەوە و بەخشنەوەی پەرتووک یا بە کورتترکردنی خوێندنەوە و بەخشنەوەی پەرتووک لە نێو ئەندامانی سنوورەکەدا بۆ مەبەستە لە سەرەتای قۆناغی یەکەمی پرۆژەکەدا لە سیمینارێکدا پرۆژەکە بە ئەندامان ئاشنا دەکەین و لە قۆناغی یەکەمدا پەرتوو کۆ دەکرێتەوە، ڕێژەیش پەرتووکی باش کۆ دەکەن ئەو کەسانێک کە نیازمەندن ئەو پەرتووکانی کە لە ماڵەوە هەیانە بیبەخشنەوە بە کەسانێک کە سوودی لێبینن بە ئومیدی ئەوەی کە ڕەوشی خوێندنەوە لە کوردستان پەرەی پێ بدرێت و خەڵک لەبارە جیاوازەکاندا بخوێندنەوە.